دوو تەریقە، یەکەم شێخێکی زۆر عارف، دوو سەدیقێکی زۆر سەدوق. باش، سێهەم چۆن عەیبەکانم بناسم؟ سەیری زمانی دوژمنەکانی بکە، بزانە چی بەرامبەر بەم ئەڵێ، ئەلەوێ عەیبەکانی خۆی ئەدۆزێتەوە. باشە، چاوی ڕق عەیبی ئینسان دەرەخە، ڕقە لە هەر شتێک بێ عەیبی لێ ئەدۆزیتەوە. باشە، کابرا جارێ ماڵێک ئەکڕێ، باشە یا سەیری ئەکا ڕقی لێیەتی، باشە لەم ماڵە لەم شوێنە لەم مەوقع، ئینجا ئیتر بیانووی بۆ ئەدۆزێتەوە، ئەڵێ وەڵاهی ئەوەی وابوو ئەوەی وابوو. جاوە زۆر کاریمە لە لیژنەی فەتوان دانیشن ژن و مێردێک کە ڕقیان لە یەک هەڵناسێ هەرچی عەیبی یەکتر هەمووی ئەڵێن. باشە بۆچی یانی؟ ئەها بە چاوی بوغزەوە کە سەیرەکە عەیبەکان هەموو یەتە پێش چاوی. زۆر کات ئافرەتان ئامۆژگاریان دەکەین لەوە کە ئەڵێن بە چاوی خۆشەویستی بڕواننە شتەکان، بە چاوی ڕق سەیر مەکەن. کە تۆ بە چاوی ڕق سەیرێ کرد بەرامبەرەکانت ئەشکێنی، حیچ جوانی نابینی، هەموو ناشرینەکان کۆ ئەبنەوە. بۆیە ئینسان سەیر کە دوژمنەکانی تۆ بە چاوی خۆشەویستی سەیری تۆ ناکەن، بە چاوی ڕق سەیر دەکەن. هەر قسەیە ئەکەن ئەوان ئەبێ بە تەنبیه وەریگری، ئیشی لەسەر کەی. ئیحتیمالەوە عەیبێک لێ بێ لە عەیبەکان کە لە تۆیا هەیە.